چاوم هێنایان دڵ و جەرگ و گیانم مادینە ئەی ئازیزی دڵان ئەی ئازیزی دڵان قیبلاکەم ماڵی پەروەردگار ئارامم ڕۆژێک هەردم بۆ لات چاوەڕێم کەی بێما دیدارت ببینم شێوە و ڕەنگی جوانت شێوە و ڕەنگی جوانت ئەی تەیبە ئەی تەیبە ئەی دەرمانی داردان تا مەزرۆی پارۆشی دیدارتین پارۆشی دیدارتین سەروارم گەورەترین ئاواتم سەردان تا بۆ جارێک لە ژیانم بکەم نوێژ لە ڕەوزەی دڵگیرت بخوێنم قورئان لە نزیکت قورئان لە نزیکت خۆشبەختی مادینە خۆشبەختی بەهاتنی سەروەرمان خۆشبەختی لالای خۆت ناوایەک شگرت